یا اللە خوایە. تەکسی تەکسی ناوشار بە تەبریدەوە ناوشاریشەکەین بە تەبریدەوە. سلام علیکم. ئەی علیکم السلام. هیلاک دیاری زۆر. خەریکم ئەمرم ئەوەنە هیلاکم. ئاو بەمێ؟ نەوەڵڵا ئاوم پێیە. خێرە بنووس وەڵای لە بەیانی من تینوومە. دە بیخۆ قەیناک. بەس نەبوو من هاتم بەخوا ژینا مردی لە تونیا. ئەڵێم ئەمە چییە وای؟ ئەوە حەب و عیلاجە. باوکە بەو تەمەنەوە ئەو حەبە ئەخۆی؟ بەساقی ئەو چاوم غەڵەت تێمەگە ئەمە حەبی شەکرەیە هی زەختە هی دڵە هەر مردم دوای 50 ساڵ خزمەت باشە لە مامۆستاییەوە تا ئەبێ بە پێ بێم و بە پێ بڕۆم. هەر بە پێش هاتوو چۆکەی سەیارە نییە. ئەی چی بکەم بەساقم ناشکوری نەبێ خۆ خوا سەیارێکی نەیاوە بە من هەر بە پێم و بە پێ ئەڕۆم. هەڵا من هەمە وە تا شێرە بۆرە. دەی خوا نەیبڕێ خوا بە ئێمەشی با ئیشەڵا. ئەڵێم ئیشەکەی. ئارەوەڵا سەرکەوە. بە چەنەم بەی بۆ بازاڕ؟ 3000. نا وەڵا سێ زۆرە دوو بۆ دانم. دوو؟ ئا. یەڵە دوو سەرکەوە. ئێ دە باشە. ئەی باشە تۆ لێوە ڕۆی ئەی کێ لێی بخوڕێ؟ درگاکە ناکرێتەوە بۆ دەکەمەوە. باشە ئەم سەیارەی من بەیانیان بوخارەکە بوخارەکەشی زۆر زۆرە تۆ بڵێ هیچی بە معلوماتە ئەوەی من لەم سیارانە بزانم سیارانە کۆنم جا لەوانەیە سەری شەفقەکەی تاو نەبێ. ئەگەر یا اللە کاکە بۆ خاتری خوا من نەخۆشم تۆ بۆ هەلی خۆش بە قوربانە بم. ئەوە چی بوو؟ وەڵا کوژایەوە. جای چی بکەین؟ ئاخ بۆ لە ئیش کەوتی؟ بۆ لە ئیش کەوتی باوکە ڕۆ. ئەڵێم حەب لە پێ نییە؟ بۆ خۆ دەکوژی؟ نەوەڵڵا ڕایکێشم چی بکەم؟ خۆ من تراکتۆر نیم بە منی ڕاکێشی کاکە گیان. باشە من ڕایکێشم تۆ لێخوڕە کاکە. سیاقە دەزانی؟ سایەقیش نازانم. تەواو. مامۆستا چۆنی باشی؟ چاو بەخێر بوو. بەرە وەڵا کورە وەرە مەرۆ. وەرە. ئەمە کێ بوو؟ ئەمە تەلەبەی من بوو بەساقە بم ئەمە ئەمەنگە بی عەمەل بوو بە چوار ساڵ سنفێکی ئەبڕی. ئەی باشە ئەگەر ئەوە تەمەڵ بوو ئەم سەیارەی ئاخر مۆدێلی لە کوێ بوو؟ وەڵاهی نازانم لە کوێی بوو. وەڵا من ئەزانم. ئادی چوزانی. ئەمە بە پارەی حەرام. بەخوا ڕاست دەکەی کوڕی باوکم دنیا دەوران دەورانە. ڕۆژێ لە عەرزە و ڕۆژێ لە عاسمانە. وەڵا سارد بۆتەوە. بڵێ بڕوا. ئۆ ئەڕوا ها ئەوتە ئەم سۆندەی بەر بووە ئه ئیشەڵا ئەڕوا. دێڵە دی. ئادی لاچۆ. شێرە بۆرە تۆزێ باکی کەمەوە شێرە بۆرەکەم. یا اللە یا پێغەمبەر یا شاهین. وا ڕەحمی کرد بە ناموسم وا ڕەحمی کرد وش. تەکسی تەکسی ناوشار ئەڕۆین ئەڕۆین تەکسی ناوشار. ئۆی ماچێکم ماچێکم. براژن پانزە ڕۆژە نەمشتوە پشیلەی دنیا بەسەر ڕۆشتوە بۆ ماچێکی و سەیارەیە. مژدانەمەوێ. ئێ باشە چی بووە دە تێم بگەیەنن. هێلین حەملی هەیە. عەیب نەبوو هەلهەلەیەکم لێیە لێرەیە. ئەها دوعام قبوڵە. ئەها دوعاکانی تۆ قبوڵ بوو سەیارەکە و زۆر خێر و بەرەکەتە. باوەڕکە کاکە سواری میترۆ بووم سواری قیتار بووم تەیارەی دنیام کرد هیچ نەبوو بەس سەیارە شڕەکەی تۆ بە دوعاکانی تۆ کچەکەم حەملی هەیە. وەرە براژن خێر و بەرەکەتیکی پارچەی ئاسنی ڕزیوە دەی بیل مناسبە دە سەرکەوم با بتان بەمەوە دەی سەر مەکەم جارە پاڵێکم لەگەڵا بنێم چونکە کە دابەزیم ئیش ناکاتەوە. قەینا وەرە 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 یەڵا هەر یەک پاڵە یەڵا. وەرە ڕۆڵە هێرین وەرە دەی. حەیام مەبە یەک دەقە ڕاوەسە. با هێرین عەزێتی خۆی نەیە. یەک دەقە. دەڕاکەن براش بۆ نەخاو خریچکەن لا حول ولا دەوەرم براش منۆم زانی سەرکەوتم بۆ نەخاو خلیچکەن.